ئای باوکە ڕۆ. ئەرێ چیە هاوار هاوار ئازارە هەیە؟ وەڵاهی پێشتر هەمبوو بەڵام لەگەڵ تۆم بینی ڕێک پشەکە خواردی وەش توخوا زۆری ئێشێ. لە هیچ نیە ئەوە بۆیان پێچاوی ئەی کوا حەبەکەیان بۆ هێنای؟ هێشتا ئێستا چوون بیهێنن بەڵام دکتۆر ئەڵێم لە کاتێکا کە ئازارم زۆر بێ حەزەکەم ڕەقەم تەلەفونەکەم لە یەکێک هەبێ سفر 770 باوکە ڕۆ 425 ئەرێ بۆستە ڕەقەمی چی حەبەکە حەبەکە ئێستا ئەچم حەبێک ئازارە دە بۆ تۆ تخوا هێنم. راوەستە مەڕۆ دکتۆرە من یەک پرسیاری شەخسیم هەبوو زۆر زۆر خەجاڵەتیشم بەم ئازارە وەڵام ناچارم ئەڵێم تۆ شوو کردووە؟ لەو پرسیارە موحریجە بەڵێ کردوومە بەس پیاوەکەم مردووە. الحمد ان ئەڵێم الحمد خوا عەفوی کا یاخوا ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێت. لەگەڵ مردووی ئێوەیە. بەقوربانی بم. ئەو بۆ ئازارم نییە کە تۆ بینم. تۆ دەنگە دەنگ مەکە بێدەنگ بە تا حەبەکان نەبوێنن ئێرە قاوشە هەمووی نەخۆشی تیایە. 145. ئەرێ بەسە بەسە بێدەنگ بە ئێستا حەبەکەو بۆێنن. باش بە قەبری باوکم گرتی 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 ئەها ئەها ئا تڵەڵەڵەڵەڵە ئای حەلەلەلەلەلەلە تا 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 ئەی خوا ئەم خۆشیەمان لێ تێک نەی. کاکە گیان. هاتی؟ ئەوە چییە کاکە ئەوە چییە ئەوە چییە؟ ئەوە چییە؟ حەبەکەت دڵم بۆ هێنای خۆشە چی؟ ئێ حەبت بۆ هێنا خۆ من ئازارم نییە. ئەی کە من ڕۆشتم تۆ هاوارت دەگەشتە دیوی دەرەوە چی؟ تەواو دکتۆرە هاوبۆی تیمار کردم دەردی دڵی تیمار کردم. چی چی کرد بۆ؟ دە تۆ ئەو حەبە دانێ ڕاکە بۆ خوازبێنی دکتۆرە. داخوازی کێ؟ دکتۆرە. داخوازی چی ئێستا وەختی ئەوەیە؟ ئەوەی کە عیلاجی کردم وەڵاهی پێم لە جەرگی خۆم ناوتم دکتۆرە شوو کردووە چونکە ئەڵقەوشتم لە پەنجەیان نەبینی. وتی نەوەڵا مێردەکەم پشەکە خواردی. وەر بەڕاستی دە کاکە؟ وەڵا. ئێ وەڵا پێم خۆشە گەر وابێ. ئەی دە بڕۆ بەلای بڵێ عوسمان تۆزێ وەسفم کە بڵێ وا وایە و شانی وایە و باڵی وایە و. کاکە بەس ئێستە نا ئێستە نا کاکە. نەنا ئێستە بڕۆ با دڵم ئاو بخواتەوە دە بڕۆ. ئێستا ئێستا بڕۆ. ئا دە بڕۆ ئێستا پێی بڵێ. دە بڕۆ خێرا وەرەوە. ئاخ ئا ئەم خاوە خاوەی ئەوە ئازارەکەم بۆ هاتەوە ئەوە ئازارەکەم بۆ هات. ئەی باوکە ڕوو. عوسمان گیان کەفارەتێ بێ. بەکر هاتی؟ باشی بەقوربان ئەڵێم لەکوێی کاکە تۆ؟ حەبەکە و خوارد بە ئاسیا بۆم ناردی. وەڵایی خۆ حەبیشم پێویست نەبوو چونکە سیحەتم باشە بەس خواردم چی بکەم یاخوا باشە دڵم خۆشە بەکر ئەمڕۆ. ئەو چاکرەی ئاسیا لەکوێیە؟ وەڵایی ناردم بۆ خوازبێنی. هی کێ؟ هی ئەو دکتۆرەیە. ئەی زاڵم لێرەش ئیشی خۆتە کرد؟ ئاخ دە تۆ سەیری کە ئیتر ئەمە دڵە کە یەت بە بەعزێ شتێکەوە نزیک بەڵام بە سەری بەکر بە سەری بەکر بە قەبری باوکی بەکری تێچووە من موفاتەحەم نەکرد ئەوها وتی کە عوسمان وی زۆرم حەز لێتە نەمهێنی خۆمە سوتێنم یا خۆمە کوژم وتم با خۆی نەکوژێ وتم باشە رازیم بوو هێنم. کورە عوسمان عەیبە واز لەم درۆیانە بێنە کەی وازی هێنی تۆ؟ قەل بە قەلی و ڕوو ڕەش بێ کورە مەخسەمم تۆیە تۆ بەس درۆ بکە عەیب ناکەی. وەڵا من درۆ ناکەم تێگەیشتی حەیامان مەبە لێرە تەکلیف لە ئافرەت و شت نەکەی بڵێ حەزم لێتە و ژنە هێنم کورە وا دە. لێ کردووی ناوێرین بە هەر شوێنێکا بڕۆین وەڵا عوسمان داوای ژنەکا. ئەی بۆ پێم ماوە و ئێستەش دڵم زۆر خۆشە. یەخوا دڵت دایم خۆش بێ. ئەڵێ من ئەچمە خوارەوە پاروێ نان ئەخۆم شۆرباو بۆ بێنم. هیچ ناخۆم بەس ئەو مەوزوعە سەر بگرێ وازانم گایەکم خواردووە. دەی خوا گەورە ئەگەر سەری گرت وەعد بە وەعدی پیاو سەرچۆپیەکە عایدی من بێ باشە باشە مەمنون مەمنون. دەی خوا حافیز. دەی خوا لەگەڵ. نازانم ئاسیا نەهاتە با بچم بزانم چی کرد. کاکە عوسمانی ڕۆح. غانم. کاکە عوسمانی دڵ. یاخوا باشە. چۆنی قوربانی. وەڵاهی زۆر زۆر باشم. ئەی دەخوا بزیاد. ئەرێ ئەوە چیە و خەستەخانەیە و هەتانە یانی خەدەماتێکی فول دکتۆری جوان هین ئەڵێم جوان شاز و ڕێک و پێک و زیرەک. ئەی پێم نەوتی دکتۆرەکانمان هەمووی شازە کە وتی پست. ئەوە لە کوێ یا چی بوو؟ هیچ نەبوو. وەمزانی تۆپەکانی منە کە نا نا دکتۆرەکان ئەو دکتۆرەکانە یەک یەکسەر چاکت دەکەنەوە. وەڵاهی ئافەرم. هەر سەیریان کردی یەکسەر بۆ تۆ پێم وتی ئافەرم. دە تۆ کەسێکی قارەمانی کەی گوێت داوەتە ئەو شتانە ئەو مەدفەعانەی ئەو تەقانی نابوو ڕەبایەنە کورە بابە تۆ ڕەفیقی مناڵیمی 2000 گوللە تۆپمان تەقانەوە. جا خۆ بە تەئکید تا ناوتە عوسمانی مەدفەعی کەس نییە وەنیە بەقوربانت. ئەوە شکور لە خوا بەزیابێ خۆ لەگەڵ شتیان نەگرتووە. نەوەڵا شکور وتیان تۆزێ قڵیشی بردووە درزە قڵیشە چییە ئەوەیە وتیان لەم ماوەیە چاکەبیتەوە. ئەی دەی سەلامەتە ئیشەڵا سەلامەتە کاک عوسمان گیان هاتووم بۆ یەک تەکلیفی بچکۆلە. ئەگەر داوای پارە ئەکەی داوا مەکە چونکە بەر نیازی ژن هێنانم. نا نا خوا مبارکی کا ژنەکە پارەم ناوێ ئەی. کاکە بەکری زاواتە ئێ. دەسی ئەڕوا و خەڵک زۆر ئەناسێ خەڵک زۆر ئاودیو ئەکات ئەڵێ چەند هەزار کەسم ئاودیو کردوە بۆ ئەوروپا کوڕەکەم زۆری بۆ هێناوم داوای خارجم لێ ئەکا قوربانی بم تەکلیفی لێ بکە با بۆم بگەیەنێ چیش بڵێ ئەیەمێ. ئەزانی خانم تۆ لە کاتی عەسکەرییا تۆزێ عەقڵت هەبوو بەس ئێستا ئەو تۆزەشە نەماوە. بۆ؟ کورە بابە تۆ بۆ عەقڵی خۆت تەسلیمی بەکرەکەی بەکر درۆکە یەکەم درۆزنە لە کوردستانا. بە جدیتە؟ بە ناموسم لە عەربەت بەرەڵای کە نازانم چێت بێتەوە بۆ ماڵەوە. ئەی نازانم وەڵای وەسفی وا خۆی کرد نازانم هەر بە جارێ خەریک بوو سێ چوار دەفتەرکەم بگیرسانێ. کورە خانم بابە عەیبە بە خاتری خوا تۆ بۆ عەقڵی خۆت تەسلیمی ئەوە درۆزنە ئەوروپای چی تەڕەماشی چی. وەڵای ماڵ ئاوا بێ باش بوو پێ وتم بە قورعان خەریک بوو خو تێکەوم. خۆ تۆزێ عاقڵ بە هاتووی ئەو گێژە تێر بەرن نایە. باشە بە قوربان جا ئەمرێ کارێ خزمەتێک چی بە من بکرێ. وەعد بێ کە ژنەکەشم هێنا بۆ شەکراوەکەش بانگی. کورە ئەی بە سەر چاو کورە من لە خزمەتدا حەزەکەی ڕەقسیشی بۆ دە ئەکەم باشە باشە دە باشە قوربانی دە بڕۆ قوربانی سەر خواحافیز. چاوم خانمە گێژ.